حکومەتی هەرێمی کوردستان نایەوێت دۆسێی نەوت ڕادەستی حکومەتی فیدراڵی بکە و بڕیارە جارێکی دیکە شاندەکەی بنێرێتەوە بۆ بەغدا بە مەبەستی درێژەدان بەو گفتوگۆیانەی زیاتر لە 6 مانگە دەستیان پێکردووە و هیچ ئەنجامێکیان نەبووە. ئێمە لە دوای ڕێککەوتن لەگەڵ عێراق لەو بارەیەوە ئومێد شێخ سەباح سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان ڕایدەگەیەنێت کە سەردانی ئەم جارەی شاندەکەی هەرێمی کوردستان بۆ بەغداد تا پەسەندکردنی بودجە لەوێت دەمێننەوە. بەوتەی سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان هەولێر دەیەوێت لەو چوارچێوەی دەستوری هەمیشەیی عێراقدا لەگەڵ بەغداد بگاتە ڕێککەوتن. لە چوارچێوەیەکە دەکرێتەوە چوارچێوەکە چەند ئومێد سەباح ڕاشیگەیان لاگەڵ جێگری سەرۆکی حکوومەت و سەرۆکی شاندی دانوسکاری هەرێمی کوردستان بۆ بەغداد قوبات تاڵەبانی کۆ دەبنەوە و ئامادەکاری بۆ سەردانی بەغدا دەکەن. هاوکات ئاماژەی بەوەش کردووە کە مەسرور بارزانی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان ڕەزامەندی لەسەر چوونەوەی شاندی هەرێمی کوردستان بۆ بەغدا داوە و لەم چەند ڕۆژەی داهاتوودا دەچنەوە بۆ بەغدا. لە بەشێکی دیکەی قسەکانیدا سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران ئومێد سەباح هاوشی خستە ڕوو کە ئەم جارە شاندەکەی هەرێمی کوردستان تا پەسەندکردنی پرۆشە یاسای بودجەی گشتی عێراق بۆ ساڵی 2021 لە بەغدا دەمێننەوە. ناردنی ئەم شاندە لە کاتێکدایە کە میدیاکانی نزیک لە سەرۆکی حکوومەت و پارتی دیموکراتی کوردستان ئاماژە بەوە دەکەن هەرێم بە هیچ جۆرێک دۆسی نەوت ڕادەستی بەغدا ناکە. لابەرامبەریشدا کوتلە شیعەکانی ناو پەرلەمان ناردنی بەشە بودجەی هەرێمیان بەستووەتەوە بە ڕادەستکردنی نەوت لەلایەن حکوومەتی هەرێمەوە. ئەوەی کە گرنگە بیڵم لە ڕێگەی پەیامەوە ئەوەیە هاوکات وەشار عەبدوڵڵا ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق با پەیامی ڕاگەیاند هەرکەس گوێ لە لێدوانەکانی سەرۆکی حکوومەتی هەرێم بگرێت دەزانێت کە ئانیازی ڕێککەوتنیان لەگەڵ بەغدادا نییە. بەڵام تەسەور دەکەم لە بابڵین لە یەکشەمە لە نوێترین زانیاریشدا و پەرلەمانتارە دەڵێت ئەم هەفتەیە یەکلاکەرەوە دەبێت بۆ موازەنە. بڕیاریشان ڕۆژی یەکشەمە پشتی هەرێم لە بودجە یەکلایی بکرێتەوە بەر لەوەی بخرێتە دەنگدانەوە. فیما دەکردە فی بەعضل ئەخوە الوزارات سەبارەت بە دۆسیەی نەوتیش پێشتر حەسەن کابی جێگری سەرۆکی پەرلەمانی عێراق باسی لەوە کرد کە بودجەی ئەمساڵ لە دووهۆکەوە تا بەسرا بۆ هەموو عێراقیەکان دەبێ وەک یەک لێی سوودمەند دەبن. ئەوەش وەک ئاماژەیەك بەوەی کە دەبێت هەرێمی کوردستان دۆسیەی نەوت ڕادەستی بەغدا بکە. کابی وتیشی لەگەڵ هەرێمی کوردستان هەندێک ناکۆچی هەیە دەبێت ڕوون بێتەوە وەک ژمارەی فەرمانبەران و هەروەها بابەتی چاودێری دیوانی چاودێری و دەستەی دەسپاچی بەسەر دام و دەزگەکانی هەرێمی کوردستاندا هەروەها بابەتی دەسەڵاتی فیدراڵی لە ناوچە سنووریەکان و ئامڕازی کۆنتترۆلکردنی دەروازە سنووریە نایاساییەکان لە هەرێم کە کاریگەری دەبێت لەسەر داهاتەکانی عێراق. هەر لە بارەی ناکۆچیەکانەوە عەلی عەلاوی وەزیری دارایی عێراق لە ئالێدوانێکدا ڕایگەیاندووە دەسەڵاتەکانی هەرێمی کوردستان لە سەر و دەستوری فیدراڵیەوەیە و دەبێت نەوت لە ژێر چاودێری ناوەند بفرۆشرێ. ئەم دۆسیەیە لە کاتێکدایە کە هەرێمی کوردستان بێتوانایە لە دابەشکردنی موچەی فەرمانبەران با شێوازێکی دروست. بە بڕوای بەشێک لە شارەزایانی سیاسی و ئابووریش هەرێمی کوردستان تەنها کات بافیڕۆ دەدا و چاوی لە بەرزبوونەوەی نرخی نەوتە و نایەوێت کۆبوونەوەکان بە ئەنجام بگەن. لە کۆتاییشدا دەیەوێت خۆی ئەستۆپاک نیشان بدات و بەرپرسیارەتی شکستی گفتوگۆکان بخاتە ئاستۆی حکوومەتی فیدراڵیەوە.